Bilbila îro ji bo min bîne mizgîniya bihar. Reş bibin ew mêrg û çîmen, xweş bibin ew merxizar. Xeste ê tîra firaqim daima ber întizar. Xweziya çêba ji bo min carekê bû sûkinar. Xûn dibarim, di întizarim, dilfigarim bêqerar. Mexabin çû ji dest min xunçeya baxê feraz. Sotima narê firaqê agirê soz û gudaz. Her wekî Mehmûd Mîro sohîtê husna Eyaz. Pête agir min disojit hem heqîqet hem mecaz. Xwin dibarim di întizarim dilfigarim bêqerar. Bes bisoje ey dilovî perdeya fikra xeyal. Xeste î tîra firaqim teşne ê cama wisal. Ger bibînim carekê vê nazika ebro hilal. Min besa herdê fidî kem zêde zêr û milk û mal. Xwin dibarim di întizarim dilfgarim bêqerar. دەم خۆش. بینەرانی خۆشەویستی کەناڵی کوردستان 24، ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. فەرموون لەگەڵ ئەڵقەیەک و بەرنامەیەکی نوێی قەلەندەرخانە. بەرنامەی ئەمجارەمان لێدوانە لەسەر ژیان و شیعرەکانی یەکێک لەو شاعیرە گومناوانەی کە ئەکاتە قۆناغێکی گواستنەوە، قۆناغێکی ئینتقالی لە ئەدەبی کوردیا لە دوای ئەحمەدی خانی و مەلای جزیری و فەقێی تەیران. شاعیری ئەمجارەمان کە ئەم بەرنامەیەی بۆ تەرخان کراوە شاعیر وەداعییە. بۆ لێدوان لەسەر ژیان و شیعرەکانی وەداعی، برای بەڕێز نووسەر و توێژەر و مێژوونووس مامۆستا سەعید دێرەشی ئامادەیە لە بەرنامەکەمانا. مامۆستا گیان بەخێر هاتی. گەلەک سوپاس، مەمنون. زۆر بەخێر بێ مامۆستا گیان. گەلەک سوپاس. برای ئەزیز کاکە ئیحسان میکائیل بە ئامێری قانوون بەشداری ئەکا لە بەرنامەکەمانا. بەخێر هاتی کاکە ئیحسان. بەخێر بێی کاک ئیحسان گیان. بێگومان لەگەڵ هاوکارم خەندە خان. مامۆستا گیان وەکو ئەوەی کە وتمان ئەم شاعیرە هەر وەکو پرۆفیسۆر مارف خەزنەدار باسی ئەکات ئەڵێ گەلێک لە لایەنەکانی ژیانی نەزانراوە بەڵام لە میانەی شیعرەکانیەوە هەندێک شتمان لەبارەی هەندێک لە شت لەبارەی ژیانی ئەم شاعیرەوە تێگەشتین. جا گەر کورتەیەک لە ژیانی ئەم شاعیرەمان بۆ باس بکەیت زۆر سپاس. بەلێ بڕاستی یەعنی ئەز خۆ دەستپێکێ وەختێ من دەست نویسینە کری پتر سەمتا من ئەو بوو ئەز بشێم تشتێکی بۆ کلاسیکت کوردا بکەم، خاصەتەن ئەو کلاسیکت کو نەهاتینە ڤەژاندن و دیوانەتوان نەهاتینە چاپکردن. ساڵە 81 من دیوانا ئەحمەدی نالبەند چاپ کرد و پشتینگی ساڵە 96 ئەز چوومە ئەڵمانیا. لە ئەڵمانیا بەڕاستی وەختێ مرۆڤ دەرڤە بیت، لە ئەڵمانیا بیت، دەولەتێکە ئەوروپی بیت، دەستێ مرۆڤی پتر گەیتە دەولەت دنیای خود، نەخەسمە ساڵێت نۆتا و 2000 دا. ئەڵمانیا خۆشی بیبلیوتێکا بەرلینێ، یعنی مەکتەبا بەرلینێ یا عام یا گشتی، کتێبت کوردی گەلەکێ تەین، نزیکی هەفتێ و تشتێک دەستنویست کوردی هەنە. بەری هیجی من بهیست بوو کو بەرلینێ دەستنویست کوردیە تای. ما بین من و جلیل جلیل، پروفسور جلیل جلیل، هەوالینیەکە شمێژە مەیا هەی. ئەویشی گەلەک سەر کلاسیکا شکول کرد و سەر فلکلور کوردی شکول کرد. من gelek cara ser klasîka destnivîsa da harîkariya wî dikir. بەڵێ مامۆستا گیان من حەزەکەم هەستی بەڕێزت بزانم لە وڵاتێکی غەریب دەچیتە کتێبخانەیەکی شاری بەرلین لە ئەڵمانیا وەکو کوردێک بەڵێ. چەندە چەندە شانازیت بە کوردایەتی خۆتەوە کرد کاتێک ئەو دەستنووسانەت بینی لەوێ؟ ئێ بڕاستی گەلەک گەلەک بۆ من خۆش بوو یانی بڕاستی وەختێ ئەز چوویم من داخوازا داخوازا دەستنویسا کری. بەڵێ. ئەرێ و یعنی ئەو موازفێت کو li wêrê şûn dikir gote min rêbera rêbera destnivîsa ya hey. بەڵێ. Tu dişê wê kitêbê bibînî. Wextê xwe de Kemal Fuad doktoraya li wêrê wergirtî li ser destnivîsê Kurdî li wêrê. Yani li Berlînê. Ew li wê rêberek çêkiriye, ew kitêbek çêkiriye, çap kiriye û Gelê birwanameyê doktora li buwarî mێژووی کورد و ئەدەبی کوردیە لە وڵاتی ئەڵمانیا. Belê bizabt. Yani bi rastî hesta min gelek gelek bû, min gelek tiştekî xweş bû. Belê. Ku meselen wextê xwe de rojhilatnas hatîne Kurdistanê û destnivîsê Kurdî ji Kurdistanê birîne. Qurtal kirîne ji sotinê û nemanê û newîdiyê û birîne Berlînê li wêrê parastîne. Wî ne bes li Berlînê belkî li Parîsê gelek destnivîsê Kurdî yê teyîn. Li Nemsa gelek destnivîsê Kurdî yê teyîn. چیت لەوێ لەبارەی وەداعیەوە دەست کەوتووە؟ بەلێ. ویجا ئەم چوین ئەز و جەلیلê جەلیل ئەم چوین me şûr dikir ser destnivîsê Kurdî. Ewî wî wextî Seyfulmulûk çêdikir. Seyfulmulûkî چەند دەستنویسێک هەبوون. سەیفولمولوک کتێبەکە سیاپوشە یعنی کتێبەکە گەلەک هێژایە. من بوویت خواند دەستنویست کوردی من بوویت خواندن ئەوی ڤەدگواستن. پشتی هینگی ئەز ئەو چوینە بیبلیۆتێکا بەرلینێ یعنی بێژین کتێبخانە باژێرە بەرلینێ. لوێرێ me daxwaza destnivîsa kir, destnivîs bo me hatin. Ji wan destnivîsa destnivîsa wî daî bû. Bi rastî destnivîseka bêserûber bû, gelek xeletî tê de hebûn. Baran dê hatibû hindek peyvê tu yê heşf dibûn. Mirov gelek peyva meselen neşiya bixwînî. Bes digel wêrê jî yanî piştî min min dîtî keyfa min gelek hat ku şairekê wekî wî daî Û cara êkê ye ku Kurda navê wî bihîstî. Yanî berî hingî çi cara navê wî ne tarîxê de hatiye û ne kesê zaniye ku wî daîyek li li nav Kurda de heye. بەڵێ مامۆستا گیان ئەم دیوانەی بەردەمی من کە بەڕێزت کۆت کردۆتەوە و سەرپەرشتیت کردووە لە کوێ چاپ کراوە و تەواوی بەرهەمەکانی شاعیرت لە کوێ دەست کەوتووە؟ بەڵێ جارە ێکێ من 2001 بوو ez bêjim 2002 بوو من بەرلینێ چاپ کرد. بەڵێ. بەڵێ پشتی هینگی 2007 ez bêjim ساڵ نایەتە بیرا من من دهوکێ چاپ کرد. بەڵێ. و نسخەکە وێ لاتینی ژی من ئەستەنبوڵێ چاپ کرد. من کرا لاتینی و ئەستەنبوڵێ ژی هاتە چاپ کرد. خۆش بێت. بەڵێ گەلەک ساغ بن. یعنی سێ سێ جارە هاتیە چاپ کردن حتا نوکە. بەڵێ. بەڵێ. بجا طبعا من بڕاستی ویداعی مادەم کەس نانیاسیت مەعنا گەلە زەحمەتە تو ژیانایی بزانی خەلکی کیرەیە کی ساڵێ بوویە یعنی چاوە ژیانە خۆ بوراندیە کیرێ بوراندیە گەلە گەلە زەحمەتە تو ژیانەوەی بیرەنگی بزانی لێ دخیلالی شعرێت ویدا طبعا گەلەک ئشارات هەبوون کو ئەم بشێن تشتێکی سەر ژیانایی بنویسین. بەڵام ئەڵێ ئەتوانین ئێمە لە میانەی شعرەکانیەوە گەلێک لایەنی ژیانی ڕوون نەبێتەوە بۆمان. بەلێ ڕاستە ئەوەیە. وجا ئەوی طبعا گەلەک شعر نویسینە بژین هەلکەفتە مناسباتە. بەڵێ. مثلا شعرێک نویسیە میرێ خوبە میرێ شێخی بەکێ. شێخی بەک میرێ مکسێ بوو وەختە خودا. ئەوی ویداعی دەبیر و کاتبێ وی میری بووە یعنی نک میرێ مکسێ شول کریە. بەڵێ. یعنی شولێک کاتبیە کریە چونکی احتمالە میرێت بەرێ هەرێکی ڕێبەرێ خو ئان دەبیرێ خو کاتبێ خو هەبووە. ویداعی کاتبێ میرێ مکسێ بووە. ئەوی شعرەکە دویر و درێژ لەسەر شۆڕشە میرێ مکسێ شێخی بەگێ نویسیە. ئەو شعر بەحسێ وێرێت کەتن کە ئەوی شۆڕشێک کریە شۆڕشاوی گەلێک بەرفرە بووە گەلێک جه لە کوردستانێ ساندینە ئەخستینە بن دەستێ خۆ وەسا دیارە یعنی وەکی ویداعی هزرت کەتن ئەوی ڤیایەک و دەولەتەکە کوردی دانیتن یعنی شێخی بەگێ ڤیایە ڕۆحێکی نەتەوەیی بوو لەوە. بەڵێ ئەوجا دوێ شعرێ دا دیارە و. وی داعی ژی ڕوحەکا نەتەوی هەبوویە. یعنی چونکی هەر شاعرێکی مەسەلەن گرێدایی میرێ خو میرێ خو بیتن و میرگەه میرگەها خو بیت ئەو وەتەنیەتە وی قومی پێ شکلی بوویە یعنی قومیەتە وی شکلی وی وەختی پێ شکلی بوویە. بەڵێ مامۆستا گیان درێژە بە باسەکانمانی لەسەر شاعیر دوای ئەوەی کاک حەمید و کاک ئیحسان شعرێکی ترمان پێشکەش دەکەن. بحمداللە دەرێ مەیخانەێ عشق. ڤەبوو دیسان لە من دێوانەێ عشق. وەرە ئێ عشق هممەت کە دگەل من. ژ بۆ من قسسە کە ئەفسانەێ عشق. دملکێ دل لە سەر تەختێ خوە روونە. بە شەئن و شەوکەتێ شاهانەێ عشق. دەما پەیدا ببی وەعدە لە من بت. دو سەجدان ئەز ببەم شوکرانەێ عشق. بە دیدارا تەدی رەوشەن بتەومول. عمارەت کە دلێ وێرانەێ عشق. دڤێ رێدا گەلەک چوون و نەهاتن. نەشێ کەس تەی بکەت مەیدانەێ عشق. مەگەر هیممەت بکەت پیرە تەریقەت. ببن ئەم ئاشنا فەرزانەێ عشق. تو مرغی چینێ ئەمما وەداعی. وەلێ نە مرغی لایق دانەێ عشق. دەم خۆش کاک حەمید گیان. دەست و پەنجەت خۆش بێ کاک ئیحسان گیان. دەست خۆش کاک ئیحسان. مامۆستا گیان شاعیر لە سەرەتاکاندا زۆر شعری بە فارسی نووسیوە و فارسیزانێکی باشیش بووە و دوای ئەوە دەستی کردووە بە شعری کوردیش. جگە لە فارسی و کوردی بە چ زمانێکی تر شعری نووسی؟ ئایا بە زمانی تر شعری هەبووە؟ طبعا عالمت کوردا مەلایت کوردا زانایت کوردا یعنی هەمی هەمی چەرخادا بەڵێ. فارسی و عەرەبی و کوردی باش زانینە طبعا بەڵێ طبعا وداعی شعر بە کوردی نویسینە بەڵێ. دەستپێکێ بەڵێ. بە کوردی نویسینە و گەل وێرێ بە فارسیشی نویسینە بەڵێ. شعری توێت کوردی 36 شعرن دوێ دیوانێدا بەڵێ. طبعا وی گەلەک شعر ئشارەتێکی دایە عەردەکی دا بەحسی میریت کەتن بەڵێ. بێژیتە من گەلەک شعریت بۆ هەوا نویسین بەڵێ. طبعا معنا دیارە وی دیوانەکە دیژگە هەبووە شتێکی دیژگە هەبووە کوردی. دیوانەکە دیژی کوردیا هەبووە بەس هەمی طبعا توێ ئەوێ دانا بووینە وێ دەست نویسێ دانا بووینە و 62 شعر فارسی جی هەنە ئەو ژیمە طبعا دیوانە دا ئینا ئینە خارێ فارسی دا ژی گەلەکی شعر بەڵێ دیارە شعری ستایشی بۆ زۆرێک لە میرەکان نووسیوە. وداعی بەری نوکەژی مە بەحس کرد طبعا وداعی دەبیر و کاتبێ شێخی بەگێ بوو بەڵێ و پشتی هینگی بووە دەبیر و کاتبێ خان محمود طبعا شێخی بە مکسێ بوو و خان محمود لە کەلا خوشابێ بوو کەلا خوشابێ کەویتە مابەینا مکسێ وانێ ئەف هەردووکە دەستێت میرت مکسێدا بوون یعنی ئەف منطقە هەمی دەستی وێدا و دەستی وادا بوون ئیدی شێخ وداعی کاتبێ وان هەردوو میرا بووە. ویجا طبعا ژیانا خو پتریا ژیانا خو کاتبی بوراندیە یعنی پشتی پشتی وداعی ئیجازە مەڵاتی وەرگیتیە دازە علمی بژنێ دازە علمی یعنی مزگەفتا دا دائما وەسا بوو مەدرسەی دینی دا دازە علم هەبوون هەکەر فەقی ئان شاگردی 12 علم خلاص کردبانا اجازه ملاتیت دایه. میدای اجازه ملاتیت خلاص کریه و پشتینگی هات گل میری گل میری شور کریه حتی دماهیا جیانا یعنی حتی پیر بوی. بله. پشتی پیر بوی طبعا وداعی هزرا خو کریه و هر شوله وی کری بو میرا شوله که نگره باش بویه یعنی همی شوله دنیای بو. بەڵێ. هزرا خۆیا کری دوێتن ئەز بە خودێ ژی شوور بکەم یعنی تشتێکی بە خودێ بکەم توێ هزرێ دا ڕابوویە چوێ توبە کریە سەر دەستێ شێخ تەهای نێری بەڵێ. بابێ شێخ عەبدوڵای نهری. بەڵێ. بەڵێ ئا. ئیجا طبعا دو شعرێک ژی شێخ تەهای نهری وەگوتینە و شێخی وی بوویە. بەڵێ. و گەلەک جا گازندار خود کەتن بێژیتن بوچی من هندە خزمەتا میرا کرد و من خزمەتا خۆ نەکرد. بۆ پاشە ڕۆژە خۆ. یعنی ویدای وان هەردوو مەرحەلە دا بوریە. بەڵێ. بەڵێ مامۆستا، ئێمە گەر سەیری قۆناغەکانی ژیانی وەداعی بکەین و ئەو مێژووی لەدایکبوون و مێژووی کۆچی دوایی ئەکەوێتە سەرەتای وەزانم 10 ساڵی ئەکەوێتە سەدەی هەژدەهەمەوە و پاشماوەکەی ئەکەوێتە سەدەی نۆزدەهەمەوە. مەعقولە. لەو میانەیەی کە بەلای جزیری و فەقێی تەیران و ئەحمەدی خانی دروست بوون، بۆشاییەک هەیە تەقریبەن لە ناو ئەدەبی کرمانجی، یانی ئەو شاعیرانەی هەڵکەوتوون لەو قۆناغە کەمن کە وەداعی یەکێکە لەوانە. وەداعی ئەکەوێتە قۆناغێکی دوای ئەوانەوە، یانی وەداعی کەواتە بۆشاییەکی پڕ کردووەتەوە لەو کاتە کە لەو قۆناغە بەڕاستی شۆڕشێکی ئەدەبی لەو سەردەمەوە دەستی پێکردووە کە لە نالی و لە مەولەوی و لە وەداعی و لە کۆمەڵێک شاعیرەوە دەستی پێکردووە. حەز ئەکەم باسی ئەوە بکەی ئایا ڕۆڵی وەداعی چییە لەو قۆناغە؟ ئەکاتە چ قۆناغێک لە ناو ئەدەبی کوردی؟ بەڵێ تەبعەن من دەست پێشەکیە کتێبێکدا من بەحس کریە تەبعەن ئەدەبیاتا کوردی سێ قۆناغادا دەرباز بووە بوریە یعنی ئەو قۆناغ ژی چەرخێ 15 و 16 تەبعەن قۆناغا دەستپێکی یا ئەدەبیاتا کوردی بووە توێ قۆناغێدا چەند شاعرێک کوردا هەلکەفتینە شوانا حەمیدی حەمیدی ساڵ 1500 ئەو ژی کاتبێ سوڵتان حسێنی میری ئامێدیە بووە یعنی بەری 510 ساڵە ئەرێ و پشتی وی فەقێ تەیرا هاتیە عەلی حەریری هاتیە و مەلای جزیری هاتیە ئەف مەرحەلە ئەف قۆناغە طبعا قۆناغە فەلسەفە کوردیە یعنی فەلسەفە کوردی سەردەستی فەقیە تەیرا دەست پێ کردیە و مەلای جزیری و پشتی هینگی 100 ساڵە ئەحمەدی خانی طبعا یعنی بژنەوێ قۆناغە قۆناغە فەلسەفە کوردی کتێبێک من نویسە سەر زانستی کەلام یعنی علم الكلام زانستی کەلام طبعا فەلسەفە ئیسلامیە فەلسەفە ئیسلامی سەر زانستی کەلام پرەوە دچیت بجا ئەحمەدی خانی ئەف کتێبە نویسیە ئەوە قۆناغێک یعنی قۆناغە دوێ طبعا چرخێ هەڤدێ دەست پێ کریە ئەو ژی پەرتوی هەکاریە هەندێک شاعرەی دینە طبعا توی وەختی دا مەلای باتەیە توی وەختی دا هاتی سێ چار شاعرێکی دی توی وەختی دا هاتی ئەوە قۆناغا دوێ مەرحەلە دوێ تاریخا ئەدەبیاتا کوردی قۆناغا سیێ لە قرنێ هەژدێ وەکی تە گوتی و قرنێ نۆزدێ دەست پێ دکەێ. بەلێ یعنی ئەو قۆناغ شێخ نوڕەدینە بریفکیە پاشی وداعیە و پاشی نالی طبعا ئەڤە قۆناغێک مهمە یعنی گەل وان دا گەل وان شاعرا دا شاعر دیجە هەبووینە بەلێ. یعنی نەکو مەسەلەن فەراغێک چێ بوویەت یان ڤاڵاتیەک چێ بوویەت ناف وەختی دا شاعرێت کورد شاعرێت کورد هەر هەبووینە بەس شاعرێت مەزن یەت کو تاسیرا خو لسەر جڤاکێ کوردی هاین یەت کو بووینە مەدرەسە پشتی هینگی ئەڤەنە. من مەبەستم ئەوەیە لە دوای ئەوانەوە ئیتر شۆڕشێکی ئەدەبی خوڵقا یانی شاعیرانی تر زۆر زۆر هاتن ئیتر کە ئەکید ئەکید بەڵێ و یانی وی وەختیشی دا دەرگاکان شاعر زۆر گەلەک زیاتر هەبوون یانی ڤێ فەترێ دا شاعرێت مەزن هەبووینە گەلەک و شعرا کوردیش حەتا نوکە کاک حەمید یانی حەتا نوکە شعرا کوردی نەگەهشتیە وی ئاستێ کو مەلای جزیری و ئەحمەدێ خانی و فەقێ تەیرا پێ نویسی یانی شعرا کوردی پشتی وانە زعیف بووش بەرچێ چونکی ئەوانە خوش فەلسەفەی کێشا یعنی شعر تەسەوفێ یا فەلسەفێ نەنویسی شعرەکە عشقی بوو شعرەکە بە شۆڕشگێڕی بوو گەلک فترەدا شعرەکە سەر تەبیعەتی بەلێ. دێنەوە سەر باسەکەمان گەر خەندەخان شعرێکمان بۆ بخوێنێتەوە بە هاوکاری کاکە ئیحسان. فەرموو. غەمە عەشقێ عەجەب سۆتم. ژ فەرقێ سەرحەتە پێدا. خەدەنگ ئاڤێتە جانێ من بەلێ سەرتیر وەما تێدا. Ji ber tîra mizraqan çi kuştin kir li uşşaqan. Eceb bê rehm e ew xaqan ku em hiştin di hicrê de. Di hicrê can bi derda me, hezar ax û keser da me. Xwezî carek xeber da me di behsê lutf û rehmê de. Disojim şibhê perwanê li ber şem'a şebistanê. Bûyîm teşbîha biryanê. Ji destnûra şem'ê de. Midam lew bê qirar im ez. Wekî mecnûn la ye'qel. Ji Leylê qeg xeber nayê. Me dil maya di bendê de. Dem خۆش هەندەکان. دەم خۆش دەستت تە خۆش بێت. مامۆستا گیان یەکێک لە بابەتە گرنگەکانی کە ئێمە لە شیعرەکانی بۆمان دەرەکەوێت کە توانایەکی زۆری هەبووە لە ڕێک و پێکی وەزن و قافیە و کێش و سەروە لە بەکارهێنانی هونەرەکانی ڕەوانبێژی بابەتە شیعریەکانیشی زۆر بوون من یعنی کە ئیتر وەکو مناجات و ئیلاهیات و غەزەل و دڵداری و وەسفی سروشت و تەنانەت هەندێک شیعری تایبەتی ئەڵێ ئاه و فەغان فیغانی خۆی یعنی ئازارەکانی خۆی و هەندێک شیعری دیداکتیکی پەروەردەی حەز ئەکەم لەسەر بابەتە شیعریەکانی هەندێک قسەمان بۆ بکەیت کە چونکە بەرفراوانە بابەتە شیعریەکانی. بەڵێ وداعی بڕاستی یعنی شعراوی شعرەکە بلندە ئاستەوێ گەلێکی بلندە یعنی وەک شاعر ئەست بەحس کەم نە وەک فەیلەسوف ئاستێ ئەحمەدی خانیە ئاستێ پەرتوی هەکاریە یعنی یەک بەری خۆ شعراوی شعرەکە گەلک گەلک قوتە ژبەر کو ئەوی وەکی بەری نوکە ژمە گوتی عەرەبی باش دزانی فارسیاوی طبعا شعر شعرت خو بارا پتر فارسی نویسینە فارسیاوی جی گەلک قوت بوو و تاثیرا اكيد تاثیرا شاعرت فارسی لەسەر وی هەبوویە. بەڵێ ئەوجا شعراوی بڕاستی ئاستێکی بلند هاتیە نویسین و لایە دی بە وداعی نەوەکی شاعرت بەرینگی تەقلیدی بەس لەسەر دینی نویسی بیت یعنی بارا پتر شاعرت مێت کەڤن مثلا لەسەر دینی ئانژی تەسەوفی ئان فەلسەفەی نویسیە بەس وداعی شعرەکە ڕەنگین نویسیە فترەیەکی دا سەر میرێت خۆ نویسیە فترەیەکی دا سەر سەر شێخێ خۆ نویسیە گەلک شعرێک لەسەر کوڕێ خۆ نویسیە بۆ مناسبەیەک جارێکی بارانەکە گەلک مەزن هاتیە یعنی گەلە خوشا بێ بارانەکە مەزن باریە شعرەکە وی کامل سەر بارانەیە طبعا وەسفا ڤان ڤان ئەوە زەحمەتە شعری بۆ بارانی نووسیوە دوای وشکە ساڵی بووە کە بەلێ بجا ئەو بەحس کەتن مەسەلەن بەحسێ سروشتی کوردستانێ کە کاچاوانێ مەسەلەن وەختێ باران تێت و بەفر لەسەرێ چیایە باران تێتن وێ بەفرێ حەلت کەت و جارێک دی ئەو بەفرت بیتە ئاو و و تێتە ناو بەهارێ دا بەهارێکی چێت کەتن یعنی گەلێک جان بەحس کەتن بەلێ. مامۆستا گیان ئەمانەوێت زۆر زۆر سوپاسی بەڕێزت بکەین بۆ ئامادەبوونت بەڕاستی ئەو ئەوەی کە تۆ جەنابت کردوتە خزمەتێکی گەورەیە زۆر زۆر سوپاسی کاک ئیحسان میکایل ئەکەم و زۆر زۆر سوپاسی هاوکارم کاک حەمیدیش ئەکەم. سوپاس مامۆستا گیان. ئەژی سوپاسی ئەوە هەردووکت کەین. ئێمە حەزمان ئەکرد زۆر زیاتر لەسەر ئەم شاعیرە قسە بکەین بەڵام ئەوەی کاری ئێمەیە زیاتر ناساندنیەتی بە خەڵکی و بە بیری خەڵکی بێنینەوە کە شاعیرێک هەیە لە قۆناغێکا توانیوێتی گۆڕانکارییەک لە ئەدەبی کوردیا بکات. بەلێ ئەم ژی سپاسی هەوەت کەین کارێ هەوە گەلەکی پیروزە دەستی تەوە خوش بن سەرکەفتی بن ئیشەڵا سپاس مەمنون. ئازیزانی قەلەندەرخانە بە شعرێکی جوانی شاعیر کە لەلایەن. مامۆستا سەعید دێرەشییەوە ئەخوێنرێتەوە بە هاوکاری کاک ئیحسان. کۆتایی بە بەرنامەی قەلەندەرخانەی ئەمڕۆمان دێنین تا دیداری داهاتوو هەر شاد بن. قەوسەک ژ دو ئەبرویان سەرمەست شرینا من بزورا ز سەر بازویان ئاڤێتە برینا من قەوسەک ژ هیلالێ یار ئاڤێتە دلی ئەفکار بر سەبر ژ دل یەکجار ئەندووە رەڤینا من ئەندووە غەمێ دووری بێکاریە مەهجووری وەقتێ خوشیێ بووری ئەی دڕێ سەمینا من هندی تو بکەی زەجرێ نیشامە بدەی هەجرێ ڕەنجوور ببم سەبرێ کێم نابت ئەڤینا من هەم شەهد و نەباتی تو هەم ئاب حەیاتی تو هەم بوومە نەجاتی تو ئەی زوهرە جەبینا من من نینە کەس و یارەک پرسامە بکەن جارەک هەلکردە دلی نارەک ئەی حور و عەینا من. هشتی وەداعی ژار بێ موئنس و بێ غەمخوار پرسامە نەکرد یەکجار ئەی تاجێ نگینا من.